تۆکە لە کەسێک بێزاربی لە زمانی کوردیە پێڵی لە کۆڵم بەرەوە یان لاچۆ لە بەرچاوم لە کۆڵم بەرەوە یان لاچۆ لە بەرچاوم تۆ چۆن لە زمانی ئینگلیزیە پێ بڵێی لە کۆڵم بەرەوە یان لاچۆ لە بەرچاوم زۆر ئاسانە تۆگە بە کەسێک بڵێی لە کۆڵم بەرەوە لە زمانی ئینگلیزی ئەڵێ get off my back get off my back واتە لە کۆڵم بەرەوە یان توانی بڵێ get off my back get off ئەکەی بە get off my back واتە لە کۆڵم بەرەوە ئەی باشە چۆن پێ بڵێی لاچۆ لە بەرچاوم ئەڵێ get off my face get off my face get off my face واتە لاچۆ لە بەرچاوم یان تەنها توانی کورتی کەیتەوە get off my back یان get off my face تەنها ئەڵێ get off واتە لاچۆ لە بەرچاوم یان لە کۆڵم بەرەوە تەنها کورتی کەیتەوە ئەڵێ get off یانی لە بەرچاوم مەبە یان ئەتوانی بە شێوازێکی بازاری کە تۆزە ڕەقی تیابێ لە جیاتوی بڵێ get off بڵێ fuck off واتە هەمان مانایە ئەوە تۆڵم تا لەگەڵا بوو Peace out.